ئەمان لەو قژە زەردەم، هاوار لەو چاوە کاڵە، بە خەون ببووە یارم، باسکم لەم لانی ئاڵا، سوارە و پیادە وەخڕ بن، ڕاوی مامزی چاو کاڵە، ژن بە ماڵی زۆر نییەم، بە بەختە بە یەخباڵە، چونکی پێت دەڵێم جوانی، لۆیە نێو چاوت تاڵە. ئەی چاوەڕێی نامەت دەکەم، دەزانم نت خۆش دەوێ، بە نەعلە بێ ئەو کچەی پیاوی لۆ پارەی دەوێ. ئای باریکەی لێرە و لەوێ، باری هێنا بۆ شەوێ، قەزای ئەو هەموو خەمەت لە ڕۆحی عەلی کەوێ. یارم بچێ بۆ جەنگەم، بەڵێنیش بی دەستمەوێ، بێ بەڵا بێ خوایە، بێ بەڵا بێ خوایە، دەڵێم لە نیوەی شەوێ، لەگەڵ مامۆستای دەڵێم بە دوو قۆڵی بۆت هەوێ. ئای دڵم شێت و دێوانەی ئەو دوو چاوە شینەیە، تەنیا لوتفی تۆ هیوای ئەو دڵە غەمگینەیە، ئەگەر دەگریم دەناڵم لە تاوە و بێدینەیە، بۆ نازانم چی چارەی ئەو ناڵە و گرینەیە، ئاواتم مەرماچێژی ئەو لێوە شیرینەیە، دەمرم سەردەنێمەوەم لە دووری ئامینەیە، دەمرم سەردەنێمەوەم لە تاوی ئامینەیە. ژیت. ئای جوانێکت بێ وێنەیە، پیاوی شێت و هار دەکا، کاتێک لە ڕێگا دەڕوا بەس ناز و مەکرێ دەکا، هیوایەتم ئەو ڕۆژێ بە من بڵێ پیاوەکە، براکەی زۆر زاڵمە هەر قەدەر لە من دەکا، دەڵێ خوشکم نادەمە ئەو عەلی زیرەکە، خودا ئەو کەسە بگرێ بینووی بڵند لێک دەکا، باوەڕ بکە گوڵی من دڵ لە سینە لێ دەدا، ژیان بێت و مەحاڵە دڵ لە سینە لێ دەدا، لەگەڵ مامۆستای دەیڵێم گێرەی بە بەندی دەکا. ئای سەر تۆپی گشت جوانانی دەردت لە ژیانم خازاد، خۆشم دەوێی بەدڵ و گیان ساتێ تۆم ناچی لە یاد، هێندە شەیدای یەکدینە بووینە شیرین و فەرات، خەڵکی لە کەیف و سەفەر منیش دڵتەنگ و ناشاد، خودایە هەر تۆ گەورەی هەر تۆم دێتن لە فریاد، هەتا قسە بۆم نەبی لە ژیان ناکەم بە ئێمرات، لەسەر سنجی دەخەوم هەر وەک دۆشەک و لبات، خوا نەکا بۆ من نەبی دەبمە عەشاش و موعتاد، بۆ بەن شێوە شێخانی خودای بێتن لە فریاد، ڕەزای شەماڵ شێخانی خوایە بگا بایە مراد، بۆ جوتیار ئازادی دووربی لە دەستی جەلاد، لەگەڵ زیرەشی دەیڵم دووربی لە فتنە و فەساد، لەگەڵ زیرەشی دەیڵم تەسویڕی دەکایم دادم. بژی هەڵمەت ماڵ. ئەوە زوڵفی خاوی تۆ بەوەی کەم بە تەنیایە، ماوەیەکە لێم زیزا نازانم چی ڕوویدایە، هاوار بەربوو لە ژیانم، ئاگر بەربوو لە ژیانم، گژیانم بۆ هەستایە، هەفتەیەکە لێم دوورە نازانم بۆ چی وایە، یاخود زەمان گۆڕایە خەڵکەکەوا گۆڕایە، خەتای منیش هیچ نییە بەوەی کەم بە تەنیایە، لەگەڵ مامۆستا دەیڵێم ماشەڵای لێ بێخوایە، من ئامەز دەناسم دەرسی بە زۆران دایە، هەموو شاگردی تۆنە و سوێن دەخۆم بەو خودایە و بێ بەڵا بێ گۆڤەند بۆ گۆمە شێخانی بۆی نەکەم لایە لایە، ئەمە ڕەزام خۆش دەوێ بە دوور بێ لە بەڵایە. شادی جوتیار ئازادی لە شوێن دەرێ وەستایە، جوتیار بە قوربانە دەبم، جوتیار بە قوربانە دەبم لە جێی برامدا نایە. بۆ حەمەی شەماڵی، بۆ حەمەی شەماڵی بێم جڕت بێ خودایە، من مەڕوانی دەدوێنم لەو دنیا بێ وەفایە. سیقەم بە هیچ کەس نییە، سیقەم بە هیچ کەس نییە لەوە تەی هەم خودایە و لەگەڵ ما سەیدی دەڵێم ماشەڵای لێ بێ خوایە. یاوەر وەرناگرم گرت لە تاوی چاو بەڵەکان، جوانی وەک یارم نییە گەڕاوم چەند گەڕەکان. دوێنێ لە پێش دەرکەی بوو دەستی خست وەک کەلەکان، من چاوێکم لێی داگرت ئەویش برۆی هەڵتەکان. کراس و کەوەی لێ جوان بوو کەوت بوونە سەر بەلەکان، خوایە و کچە بۆ منوی خاتری شێخی باڵەکان. دەست هەڵناگرم لە باڵای ڕمیم کەن بە فیشەکان، دەیانەوێ لێکمەکەن بە سەد فێڵ و تەڵەکان. لە زۆر زێ باسمان دەکەن بە بوختان و کەڵەکان، هەڵی دەگرم و دەڕۆم دەچمە زدی دەیلەکان. سلەیمانت لەسەر ژێڕم تا دۆکان و خەلەکان، هەولێرت بە قوربان بێ تا مەنتیقەی مەلەکان. بێ بەڵا بێ عەمەم بۆ تۆی دەڵێم بەندەکان، عەمەی شەماڵ شێخانی جێبگرن لە بەندەکان. بێ بەڵا بێ سوڵتان سڵاو لە کوڕە مەردەکان، سوڵتانی مام دەهامی شێری 12 گەڕەکان. يمشوا ضل سينا دابو ما تزبونو، يمشوا ضل سينا دالو ما تزبونو، مگر هر خوای بزانتیم لدلو درونو، مگر هر خوای بزانتیم لدلو درونو، بنده توی هبی شاد بی لطفی تو نبونو، لاموایتنا توی لسر رویم گردونو، من سيبكم لضلي السلطان قشتي لياخي بونو، قشتي لياخي بونو. ئەمشەو بۆ لابڕێتەوان گریانی نامرادیم، ئەمشەو بۆ لابڕێتەوان گریانی نامرادیم، بایارم نەمدوێنێ من هەمیشە لە یادیم، لە عشق و لە دڵداری میراتگری فەرادیم، پیری کردم زەمانە بە هیوای خۆشی شادیم، نازانم بۆ ئەم لێیاد بۆ غەرقی فەسادیم، مریدی خانەقایبم ئێستا سەرخۆشی نادیم، لە زیندانی تەنهایی هەر بە هیوای ئازادیم، بێ بەڵا بێ یوسف هەتا مردنێ لە یادیم، ئەو شۆ زۆر دڵم خۆشە لای مەڕوانی ئازادیم، لەگەڵ عەلی زیرەچیم هەتا مردنێ لە یادیم. لە دنیا ناخنکاوم ژیان کە لە پێناوم، گەردەنی بەرهەنگاوم بە خەمی تۆ تەواوم، شعری بۆ تۆ نووسراوم نامەی بۆ تۆ پێسراوم، بێدەنگ و بۆ دڕاوم لە یەک شت حەپەساوم، لە بۆ دووریت گریاوم دنیا زاری داوم، بۆ سوڵتان و مەڕوانی بەدینم زۆر گریاوم، بەدینم زۆر گریاوم. لە دەست دەمژینە تاڵە یاخی من بە ڕۆژی ڕوون، لە دەست دەمژینە تاڵە یاخی من بە ڕۆژی ڕوون، خۆزگەم بەوەی هەر نەبووە و نەهاتۆتە ڕووی گەردوون، خوایە بۆ وام لێ دەکا زەمانەی زاڵم و مەلعوون، وەک شێتانم لێ هاتێ کەوتم داماو و زەبوون، هێندە لە خۆم بێزارم دەگریم بە دڵ و دەروون، شوکری تۆمە ئیلاهی بە هەبوون و بە نەبوون، چاک دەزانم پێشی من زۆر کەس هاتن و مردوون، کەس نەیزانی ئیلاهی بۆچی هاتن بۆچی سوون، هەڵبەت جوانم تەسویر کەم 1000 جار دەبم مەمنوون، بۆ من شێروان شێخانی گەلێکی کردم مەمنوون، ڕەزای شەما شێخانی نەیبینم دات و زەبوون، لەگەڵ زوتیار ئازادی و هەرچی بۆ ئێرە هاتوون، ئەمەی شەما شێخانی نەژی داما و زەبوون، قەت لا نادەم لە قەوانون. ئایم شۆکە زۆر بێزارم بۆیە توانم نەماوە، های لە ژیانی خۆم زۆر بێزارم بۆیە کەم بە حەوە، های یارم زۆر بێوەفا بوو تا ئێستا دەنگی ناوە، دەڵێمە ئاوێزانت بم ناسکەکەی بەرخەی داوایە، های بەخوا ئێستا نەخۆشم ئەمن دەکشێمە دواوە، بەبیلا نەخۆشم ئەمن دەکشێمە دواوە. گۆرانیان بۆ سوڵتانی مامدەهامی خۆشەویست. بە تایبەتی بۆ مەلۆی بەداوە. های بۆ بێ ڕەعمی زاڵم دەشێنی پەڕ و باڵم، بۆ بێ ڕەعمی زاڵم دەشێنی پەڕ و باڵم، پەڕ و باڵم مەشێنم شەیلای دوو چاوی کاڵم، بۆ بە شێروە شێخانی وا دانیشتوە لە پاڵم، ئەمەی شەما شێخانی بەلیتنی خۆشحاڵم، بۆ مەڕوانی ئازادی هاوڕێ ساڵای ساڵم، بێ بەڵا بێ یوسف سەدام بێ وەک ناپاڵم، بێ بەڵا بێ یوسف سەدام بێ وەک ناپاڵم. هەیاتە دەرچێ بێڵایە ناسکە دەڵێی چرایە، هاتە دەرچێ بێڵایە ناسکە دەڵێی چرایە، ڕەبی بە قوربانت بم ماشەڵام لێ بێخوایە، دەڵێم ماوێزانت بم ڕەنجم نەبەی بەسایە، لەبەر خاتری جوتیاری لەبەر خاتری ئەو پێشکەش بە کاک هەمە، بۆ کاک عەمەی دەڵێم ئەو ڕێگایم کوتایە، ئەوڕۆ کە زۆر نەخۆشم ئەوڕۆ کە زۆر نەخۆشم بۆیە قەت دەنگم نایە، ئەوە سێم گەحنەمە سوێن دەخۆم بۆ خودایە، شادی هەڵمەت بەتشی ماشەڵای لێ بێخوایە. ئای جوانە هەزار ماشەڵا ددان ئاڵتون و تەڵا، وەکو خورچەند دەپشوێ جوانە لە شێوەی گەڵا، بێ تۆ بچم بۆ منبی بێ کێشە و دەرد و بەڵا، بچمە پێشێ بیخوازم نەبێتە شەڕ و هەڵا، هەرچەندی نوێژم چوو بێ دەیژەڕمەوە بە قەڵا، دەبمە سۆفی و خەلیفە هەر دەڵێم مەڵاڵا، بێ بەڵا بێتن گۆبەند دووربی لە دەرد و بەڵا، بێ بەڵا بێ ڕەزا تەوەکول تەعالەڵا، بژی عەلی زیرەکم چاک دەبتەوە ئینشاڵڵا، سوڵتانی مامدەهامی چەندە خۆزە ماشەڵڵا. هەی دەوای دەردەکەم مامە بەم خوڕە وەک شەمامە، خۆزەم پێدانە هاردی دەستم دانا و پێمڕانە، داوە بە هەڵمان دەکەم بڵێ نەزەر حەرامە، بێ بەڵا بێ ئەڵبەت زافێکی زۆر بەسامە، یەڵە دوعا بۆ بکەن چاک ببمەوە ئینشاڵڵا. هەی دەوای دەردەکەم ئامین لێم بوو بەکەوێ نەخشین، سەد نەعلەت بێ لە بابی بۆی دەنێرێ پێچەڵزین، بە قورئانی سەر بەڕژین بە خودای ڕەب العالەمین، لێ بڕێ و مێزوتین ناکا دەستت لەم لوکەی دنیا ئیزنە یەر نەمرین، جا ڕۆژێک بوو لە ڕۆژان دانیشتم بە دڵی غەمژین، هاتمە بەر دەرگای ماڵتان تەنیا بۆ ئەحواڵ پرسین، گەرچی تۆ لە ماڵ نەبووی من بێزار ببووم لە ژین، کاکەمەم وای نەزانی زوو ئەحواڵی خاتووزین، تازە کەتمە سەربەندان وەک مسەلسەلی سەنجین، بەعزان بەریتانی نەیبینم مات و غەمژین، بەعزان بەریتانی خۆی ماداوە لە کەمین. هەیارە گیان بیرت دەکەم سوێن بە گۆڕی مردوەکەم، بێ بەڵا بێخوایە ئۆرد و چاوت ماز دەکەم، بێبەڵا بێ جوتیار دەپڵی سەرت ماز دەکەم گۆڤەندی دەدوێنم هەردەم خزمەتت دەکەم دەک پایەدار بێ ڕەزا پایەدار بێ ڕەزا ئەمن خزمەتت دەکەم بێبەڵا بێ حەمە بۆ حەمەی شەماڵی ئەتۆی برا گەورەکەم بێبەڵا بێ حەمە بۆرد و چاوت باز دەکەم مەڕوانم لێ نەمرێ من بە برا باجی دەکەم لەگەڵ مامۆستای دەیڵێم سوێن بە گۆڕی مردووەکەم. های سەردەشت و سەقز و بۆکان سەر هەڵێن لە ماڵ وێران ئەو سەبارگەکەی تێگرام دنیای بۆ کەوتە گریان دەبڕۆ لە من حەرام بی هەر وەک شەراب لە شێخان ئۆ هیچ قەولی ڕاستت نەبوو غەیری درۆ تەفرەدان خودا بۆ خۆی دەزانێ لێ جوانە بەینی مەمکان زینێکی ئینگلیزی بێ لەگەڵ ماینێکی کەعلان تفەنگێکی بڕنۆم بێ لەگەڵ سێ ڕز فیشەکەدان ئەو جەی دەکەم بە بێری ئۆ خۆشم بۆی دەبم بە شوان هێوارێ لەبەر بێنێ سەبرێک ماز دەکەم کۆڵەمان دەڵێم نەرمێ بۆم دێنێ دووربین و نەعن و گۆچان لەگەڵ عەلی زیرەشیم زۆر وەستایە لە بەرێدان بەریتانیم بۆ شاد بێ بارەکەڵا کاک بارزان گۆڤەند شەماڵ شێخانی گۆڤەند شێروان شێخانی با نەڵێ بەندەی نەدەوان ڕەزای شەماڵ شێخانی بەهێندە سوێند و قورئان جوتیاری ئازادی پایەدار بێ کاک سوڵتان ئەمەی شەماڵ شێخانی پێش کێشە و بەش شێخانیان هەردووک دۆستی یەکترن کاک یوسف و کاک مەڕوان لێرە نییە جێگای خاڵی وانێ مەلۆی باداوان زانیار بە نەشەی لێدە و سوک سوک لێدە بە قامکانم. هەی چاوت ڕەشی قەترەنی جسمت وەک سبکانی ئەی کاتێک لە ڕێگا دەڕوا لارە لارەی مەمانی گەنج بە هەموو شێ دەدەن وا دەڕێز کافرانی جوانیەکە خوا پێداوی دەسانم بێتاوانی جوانیەکە زلکەی من بالله لە دنیای پانی سەیری یەکتری ناکەم هەتا هەم لە ژیانی بێبەڵا بێبڕۆمە بۆچ بە دەردم نەزانی من گۆبەندم خۆش دەوێ بە زاتی غەوسی زانی دەخدە چبای بۆ دێنێ خودای رب العالمین. های وەکەڵەگەتەی خار لە ڕوو سیگمانجی دەرەجە دوو ئەو کاتنەوە بە مەرگمە گەر یارم لە دەرێ بە شۆوە نێوان مەرگ و ژیانم یەک ئارەزوو یەک پشوو ئەزەلی قەمبەر نەدا بوعدەر بچێ فەوری زوو دەڵێن فریدی سیڕاتەوە تیژ و باریکەوەگەم و بنیشی مەنزەنیخا عەزیا و دوو خوشک و کۆل و لەولایەشی داناون گوڵ و بلبل ڕوو بە ڕوو لەولایەشی ڕاگرتن سەنگ و مەنگ و تەرازوو ئەو داوای لێ دەکەم شەوێ بە تەنێ من و عەیفە باڵات بە تەنێ دوو مەرجی من بیکەد و گۆڤە شێروان شێخانی سەرکەوتوو بێ سەرکەوتوو زوتیاری ئازادی هاتم لەبەر خاتری تو بەندەی یوسف مەخموریم کوڕی تاریخ و مێژوو ڕەزای شەماڵ شێخانی بۆی دەخوێنین ڕووبەڕوو لەگەڵ عەلی زیرەشی سەرکەوتوو بێ سەرکەوتوو بۆ هەڵمەت مەنتشیا بۆی دەخوێنم ڕووبەڕوو سێ بە سێم تەڵاکەوێ دەستەکەی زوو کەشف بوو.